زانکۆی تەکنیکی و زانستە کردارییەکان ساڵی پار سەر نەخشەی خوێندنی باڵا لە یەکێتی ئەوروپا و ئەو دەوڵەتانەی کە بە بۆڵانیا پرۆسێس پرۆسەی خوێندن ئەنجام دەدەن. زانکۆی سۆران بە پێویستی زانی بەشدار بێت لە ڤیژنی حکوومەتی هەرێمی کوردستان سەبارەت بە گەشەپێدانی هێزی کار و بەهێزکردنی دەستی کاری ناوخۆیی لە کوردستاندا، بۆیە هەستاین بە ڕێکخستنی کۆڕبەندێکی دوو ڕۆژە و جێی ئاماژەیە کە ئەو کۆڕبەندە دەمانەوێت ساڵانە ئەو کۆڕبەندە لەو کاتانە ئەنجام بدرێت و هەر ساڵە و لە بابەتێک سەبارەت بە گەشەپێدانی هێزی کار ئەنجامی بدەین و ئامانج لە ئەنجامدانی ئەو کۆڕبەندە یەکێک لە ئامانجەکانی ئەوەیە کە دەمانەوێت زۆرترین کۆمپانیا و ڕێکخراوە نێوخۆیی و نێودەوڵەتییەکان لە زانکۆی سۆران کۆبکەینەوە و ببین بە پردێک لە نێوان کەرتی تایبەت و کەرتی گشتی وەک زانکۆ بۆ ئەوەی باشتر بتوانین پەرە بە توانا و لێهاتوویەکانی گەنج و لاوانمان بدەین و حەتا دەرچووەکانمان باشتر دەرفەتی کاری باشتر بقۆزنەوە. ئێمە تەبعەن ئەوەی کە ئێستا لەم کۆڕبەندە ئامادەیە سێکتەری ئەکادیمیە و کەرتی تایبەتە و قوتابییەکانە کە ئەوانە هەموویان پێگەی سەرەکین بۆ ئەوەی بتوانین قسە لەسەر ئەم بابەتە بکەین و ئێمەش وەکو ئیدارە من وەکو خۆم کە کەسێکم هەم لە کەرتی تایبەت کارم کردووە و هەم ئێستاش کە لە کەرتی گشتی کار دەکەم و کەرتی تایبەتی خۆشمان بەڕێوە بردووە و. من نیاز سەباح دەرچووی زانکۆی قوتابی زانکۆی سۆرانم کە لە ئێستادا لە کۆمپانیای IAM ی بەریتانی کار دەکەم کە خۆشبەختانە لەم کۆڕبەندەیە کە بریتیە لە پەرەپێدانی هێزی کار کە منیش خۆم نمونەیەکم لەم سەرکەوتنە کە لە ڕێگەی زانکۆی سۆرانەوە کە توانیەتم باشە لەم لەم کۆمپانیای ئیش بکەم و کە کۆمپانیایم کە پێ بریتیە لە IAM کە بریتیە لە پەرەپێدانی ڕاهێنانکردن بە قوتابیەکان کە کۆمەڵێک کۆمەڵێک بەرهەم و خزمەتگوزاریمان هەیە لە هەمەجۆری بۆ قوتابیان بۆ employee وەربا بۆ ڕێکخراوەکانیش و لەروها لە ڕێی sales و marketing ئەو جۆرە کۆربەندانە بەڕاستی کاریگەریی زۆر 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 گونجاوی هەیە زۆر زۆر بەهێزیش بێت بۆ قوتابیان تاوەکو بتوان تێدا بەشداری بکەن و و هەروەها بتوانن لە داهاتوودا ئەو skill و ئەو بەهرانەی کە تێدا خۆیان دەبینەوە لە ڕێگەی ئەم چ بڵێ ئەو کۆربەندەوە پەرە بە تواناکانی خۆیان بدەن. سەرەتا هەستاین بەڕێوەبەرێکی نوێمان خستە ناو هەیکەلێتی وەزارەت، ئەویش بەڕێوەبەری پەرەپێدانی کار بوو. هەرێم ڕێزدار نێچیرڤان بارزانی و و بەڕێز سەرۆکی حکومەت ڕێزدار مەسرور بارزانی لە 19 ی سێپتێمبەری ساڵی گرنگی ئەم 2001. کۆڕبەندانە ئەوەیە کاتێک لانی کار و قوتابی و زانکۆ بەیەکەوە گرێ ئەدات هەروەها پەیوەندی نێوان قوتابیانی تازە دەرچووی زانکۆ و زانکۆکان و هەروەها ئەوانەی کە خاوەنی کارن پێشیان دەناسێنێت و هەروەها وا دەکات قوتابیان زیاتر ئاشنا بن بە کۆمپانیاکان و بەو شوێنانەی کە پێویستیان پێ پێیانە هەروەها ئەو شوێنانەی کە هەلی کاریان لێوە دەست دەکەوێت و ئەم جۆرە کۆڕبەندانە کە یەکەمین کۆڕبەند لە زانکۆی سۆران بەڕێوەچوو بێگومان زۆر گرنگە کە ستافێکی ماندوونەناسی خۆبەخشانی قوتابیان بەڕێوەی دەبەن، ئەمەش یەکێکی ترە لە دەستکەوتەکانی ئەم کۆڕبەندە، هەروەها ئامادەبوونی چەندین لایەن و لایەنی پەیوەندیدار و خاوەنکار لەم کۆڕبەندە جێگای خۆشحاڵیە و دەبێتە هۆی ئەوەی کە پەیوەندییەک لە نێوان هەم قوتابی و هەم زانکۆ و هەم لایەنی کاردا دروست بێت بۆ بەدەستکەوتنی کار لە دوای دەرچوونیان لە زانکۆکان. ئێمە وەکو کە بەڕێوەبەرایەتی کار و ڕاهێنانی پیشەی سۆران سەر بە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی ئەمڕۆ کە بەشدارین لە لەو کۆڕبەندێکەوە لە زانکۆی سۆران بۆ ماوەی دوو ڕۆژ بەڕێوە دەچێت. بێگومان ئەو کۆڕبەندە گرنگیەکی تایبەتی خۆی هەیە لە ڕووی لێکتێگەیشتن و دروستکردنی هەماهەنگی لە نێوان وەزارەتە جۆراوجۆرەکان، بۆ نموونە وەزارەتی خوێندنی باڵا، وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی، وەزارەتی پلاندانان و لایەنە پەیوەندارەکانی تر بۆ ئەوەی لێکتێگەیشتن و لینکێک دروست ببێت لە نێوان وەزارەکان بۆ بە هەماهەنگی کارکردن لە نێوان ئەم وەزارەتانە لەسەر دیاردەی یاخود کەمکردنەوەی ڕێژەی بێکاری و نەهێشتنی دیاردەی بێکاری لایەنی کەم بۆ نزبەیەکەوە نزبەیەکی معقول بێت ینی ئێمە وەکو بەڕێوبەرایەتی کار و ڕاهێنانی پیشەی سۆران لەسەر ئەم دیاردەیە و نەهێشتنی ئەم دیاردەیە کار دەکەین لە دوو لایەنی جیاوازەوە یەکەمیان لە بە کردنەوەی خولەکانی ڕاهێنانی پیشەیی ئێمە چەندین خولی جۆرا و جۆرمان هەیە لە بەڕێوەبەراتەکەمان ئەم خولانە بەڕووی گەنجان و لەوانی بێکاردا کراوەن و بەردەوام بانگەشیان بۆ دەکەن بۆ ئەوەی خەڵکی بێکار بە دەرچوو دەرنەچووی زانکۆ پەیمانگاکەنەوە بێت بەشداری لەم خولانە بکات و ببێت بە خاوەن مهنەیەکی تایبەت بەخۆی بۆ ئەوەی لە داهاتووی خۆیدا بتوانێت بیکاتە پیشەیەکی خۆی و پرۆژەیەکی بچووک و مامناوەند لەسەری دروست بکات و پەنا نەبات بۆ کەرتی حکومی و پشت بە بەهرە و توانەکانی خۆی ببەستی. لە لایەنێکی ترەوە ئێمە لە بەڕێوەبەرایەتیەکەمان هۆبەیەکمان هەیە پێی دەگوترێت هۆبەی بەکارخستن. لەم هۆبەیەدا لیژنەیەک هەیە، لیژنەکە ڕۆژانە و بەردەوام دەگەڕێت لە نێو بازاڕی کاردا لە پڕۆژە بچووک و مامناوەند و گەورەکانیشەوە بە هەموو جۆرەکانیەوە گەڕان و سەردانیان هەیە بۆ ئەوەی دەستەبەری ئەو مهنە و دەستەبەری ئەو هەلی کارانە بکەن کەوا لەم پڕۆژانەدا دروست دەبێت و دەرفەت بدەن بەو بێکارانەی کەوا لە سیستەمی یاخود لە پۆرتالی پۆرتالی بێکاری بەڕێوبەرایەتیەکەمان ناوی خۆیان تۆمار کردووە. بۆ گشت بەشداربووان هەمیشە شاد و سەربەرز و سەرفراز بن.